ناوت چییە؟ جەمیلە. جەمیلە. جەمیلە، ماشەڵا جەمیلە خان جەمیلە زۆر زۆر جوانی ماشەڵا. کێ ناوە خۆشەی لێ ناوی؟ قوربانە بم چاوت جوانە. کێ؟ بابم. بابێ؟ تۆ باوکت زۆر خۆشەوێ؟ خوا لێت نەستێنێ ئیشەڵا. لەگەڵ کێ هاتووی بۆ ئێرە؟ ئەمن و پلکم. تۆ پلکێ؟ بەڵێ. کوا پلکێ؟ ئەوە ڕۆژ لەکم پلکم. باش ئەم ئاڵا کوردستانە لەسەر دەموچاوە کردو کێ بۆی دروست کردی؟ خوشکە بۆی دروست کردی؟ ماشەڵڵا چەند جوانی. کوردستانە خۆشەوێ؟ ئەمڕۆ ڕۆژی ئاڵای کوردستانە وایە؟ باشە گیان. چ ئاواتێکە خوازی بۆ ئاڵاکەمان بۆ وڵاتەکەمان؟ هیواداری ئاڵاکەمان هەر شەکاوە بێ وایە؟ باشە. شتێک خۆشم پێشکەش ناکەی؟ نوکتەیەک، بەسەرهاتێکی خۆش، یادگاری خۆش نییە لەگەڵ خوشکەکەتا بۆم باسکەی؟ دەی چیت هەیە بۆم باسکە؟ وەرە گوڵە جوان چۆنی؟ ناوت چییە؟ لیلاف. لیلاف. لیلاف تۆ ئاڵایەت بۆ خوشکەکە دروست کردووە؟ بۆچی بۆ دروست کرد؟ ئەوڕۆ ڕۆژی ئاڵایە لەبەر هەندێ. ئافەرین. ئاڵاکەی خۆتان خۆشەوێ؟ بەڵێ. وڵاتی خۆتان خۆشەوێ؟ زۆریش. ئافەرم. شتێک خۆشم پێشکەش ناکەن؟ بەس یەک تۆز ڕوو بکەرە کامێراکەمان. ئێ شتێک خۆشم پێشکەشکە. لە چ شتێکا زۆر باشن ئێوە؟ زیرەکن لە چیا زۆر زیرەکن؟ کوردی بابەتی کوردی. ئێ؟ زانست کۆمەڵ. شعرێکی کوردیمان بۆ ناڵێ؟ شعرێک بەڵێ. بادی نییە و شعرە. مشکیلە نییە. ئەی کچێ ڕابە بخوێنە دات و سەربەست و هەربژی زووش خەوە سەرهیلێنە بەس بمینە بێ مژی ڕەنج بەر هوندەر توی تم و ڕند و ژیر و زانە بە و هەڤاڵنتە لە هەر جێ پێش بە دچن ڕابە سەرخۆی کەچا کوردا زووش خەوە سەرهیلانە بەس بمینە بێ مژی. ئافەرین ئەوە دەزانی باسی چی ئەکات ئەو شعرە؟ باسی مەکتەبی دەکات دەرێ هەستە لە خەو. چی کورد زوو هەستە لە خەو. ئافەرین. بخوێنە. بخوێنە. وایە بۆی مەبەستەکە لەوایە ئەڵێ کچی کورد زوو هەستە لە خەو خەو زۆر بە کەڵکت نایە خەو تەنها کاتی پێویستی بەڵێ بڕۆ خوێنە بۆ ئەوەی بە خوێندنەکەت بگەی بە ئامانجەکانت. وایە؟ ئێوە پێتان خۆشە لە داهاتووە ببنە چی؟ حەزم لێ بمە مامۆستا. مامۆستای چ دەرسێ؟ کوردی. ئافەرین ئەی تۆ؟ مامۆستا عەرەبی. مامۆستای عەرەبی. باشە لە عەرەبی دیارە زۆر زیرەکی. مامۆستاکە زۆر خۆشەوێ؟ ئافەرین دەستان خۆش بێ منیش ئێستا خەڵاتێکتانەکەم خەڵاتێکم بەنێ بۆ ئەو گوڵە جوانانە. تێکساس چیکنم بەرێ فری؟ ئەوە خەڵاتی منە بۆ ئێوە دەچنە تێکساس چیکن لە قاتی دووهەمە لەوێ نان دەخۆن بە فری باشە ئافرەتان بێ نۆشی گیانتان بێ زۆر خۆشحاڵ بووم گوڵە جوان باشە وەرە با بێمە نێوانتان اینجا ئەو ئاڵا جوانەش دەربچێ باشە لێ ڕسمێکشمان بگرن وەرە گوڵە جوان تۆش بەرە لای منەوە ڕسمێکمان بگرن لەگەڵ ئەم گوڵە جوانانەیە. دەستان خۆش بێ زۆر خۆشحاڵ بووم سپاس بۆ ئێوە سپاس بۆ بەشداریتان کاتێکی خۆش خواتان لەگەڵ سپاس بۆ قوربان.